这个又要。 ئێمە ژیانمانەوێ، ئێمە بەڕاستی بەم شێوازە قبوڵ ناکرێت ئەوەی کە هەیە دزی کردووە. لە ڕاستیە ئەوە دەرەنجامە، ئەوە کار نییە، ئەوە فعلە. من لە 2003ەوە لەسەر ئەم شەقامەم قسە ئەکەم بە کوردەکەی وە داواکەین، راپۆر بەرز دەکەینەوە. سێ دانە کۆنفرانسمان کردووە، کۆنفرانسی ژینگە و کۆنفرانسی هەموو شتێک بۆ ئەوەی ژیانی ئەم خەڵکە باش بێ لەم شارە، بەڵام دەسەڵات گوێ ناگرێ. دەسەڵات کەڕە، کوێرە. کاکە، کە تۆ گوێ ناگری بۆ داواکاری سلمی، ناچاری ئەبێت چاوەڕێ ئەوە بکەی خەڵک بە کوردەکەیت بارگاکان بسووتێنێ. دوو و هیچ کەسێکیش پێمان نێڵێ لە ڕاستیا خەڵک هاتووە بە کوردەکەی بوتڵەقازی زیوە. پێشمەرگەی کۆن کە هاتە ئەم شارەوە، تەلتان نەهێشت بە ئاسمانەوە، کێبڵی جادەکانتان دەرهێنا. ئەوەی کە ئێستا خەتی ئینتەرنێتە، سەدام حسێن لە هەشتەکانە ئێخسە ژێرشاڵەوەیەوە، هەمووتان دەرهێنا. بە کوردەکەی حەرجی بارەگاکان و بارەگای حزبی بەعس و هەمووتان دزی، لەبەرەوەی ئەوە کلتورەکەی ئێوەیە جێماوە بۆ ئێمە. لەبەرەوەی ئێستا بە کوردەکەی یەک پەیامانەی لێ بۆ بەڕێزتان قایمقامی لەم شارە، ئاسایش دێ لەو بازاڕە هەڵەکوتێتە سەر خەڵک و ئەیگرێ. ئەمە هەڵەیە. بەڕێزم کاک بەختیار، تکاو لێ یەکەم لەگەڵ وەزیری، لەگەڵ کاک ئایارە و لەگەڵ ئاسایشە کۆبنەوە. ئەم هەمەجێتە، ئەم سوکاتیکردنە بە خەڵک، لێدانی خەڵک، ئەمە کارێکی ناشرینە. بۆری پلاستیک. دوکانی بۆرەکان بەرناکەوین خۆ. من پێم باشە بەڕێزان، نازانم، من نامەیە بە کوردەکەی بڵێم ئەمە کۆتا قسە من، بەڵام پێم وایە پەیامەکەی ئێمە تەواو بوو لێرە. نازانم ئەگەر ئەو کەسێک قسەیەکی بچووکی ما بابیکە. خاڵی بچوو. مەسای تەعاملکردنی هێزی ناوخۆ لەگەڵ ئەو خەڵکە، لە ڕاستیا ئێمە بیبینین بە هەردوو چاوی خۆمان. باشە، ئێمە لە 2 ڕۆژ دوایەوە لە ڕاستیا هەم لێرە بۆ لاچان بۆی کە بابزانین، بۆ متابعەی ئەوە کە بزانین لە شارە لەناو خەڵکە تەعاملکردنی هێزی ناوخۆ ئەوە چۆنە لەگەڵ ئەو خەڵکە. هیوادارم گۆڕانکاری ببین. سپاس بۆ هاتنتان، دەستتان خۆش بێت. گۆڕانکاری. ئێمە دەستان خۆش بێ. ئێمە هاتن بۆ دەرەنجامی، ئێمە بۆ دەرەنجامی ناینە ڕۆژێکی ئەم قسانە ئێستا دووبارە. چەند نەفەر گیراوان عەرە بەریتن کاکە؟ لەگەڵا ناکەم کە هاتۆڵم پێم نەکرا، هیچم پێ. بۆ ناڕۆی. پەیام گەیشت.